شەک لە نۆرینگەکان نرخیان کەم نەکردوەوە و هۆکارەکەشی بۆ کەم نەکردنەوەی کرێی بینا دەگەڕێنەوە. وەزارەتی تەندروستیش دەڵێت لەگەڵ ئەنجومەنی وەزیران و پارێزگارەکاندا کۆ دەبنەوە و باس لە کەمکردنەوەی کرێی بینا و کارەبای مۆریدەکان دەکەن. هەرچەندا وەزارەتی تەندروستی ڕایگەیان دەبێت نرخی نۆرینگەکان با ڕێژەی لە ١٢٠ تا ٢٥ دا بەزێت و بڕیارەکەش دەرچووە، بەڵام تا ئێستا بەشێک لە نۆرینگەکان نرخەکانیان دانەبەزاندووە. سەندیکەی پزیشکان دەڵێت ئەوان دوو جار بڕیاری کەمکردنەوەی نرخەکانیان داوە لە کۆتایی ساڵی ٢٠١٤ جارێک و لە نۆزدەی ئەم مانگەش جارێکی دیکە نرخەکانیان کەم کردوێتەوە. بەڵام کێشەکە لەوەدایە کە خاوەنی شوێنی نۆرینگەکان کرێی کەم ناکەنەوە. نرخی نۆرینگەکان و یادەکان و سەیدەلیەکان بەڕێژە چی بەنسبەتی لە سەدا ٣٠ لە سەدا ٤٠ کەم کرایەوە. بەڵام ئەوە ئەمەلێ ئاگادار بین و کە لە شارات و با ئیشمان لێرەیە، هەتا ئێستا شتێکی وە هەمان نەدیتە کە برێن سارەکان کەم کرابیتەوە. حکوومەت چاودێرە چی حەقیقی بیتن لەسەر ئەو وەزا، یعنی فقط تەنها قەرار نەبیتن، چاودێری ورد بیتن لەسەر ئەو وەزعی متابعی نۆرینگەکان بکە، یادەکان سەیدەلیەکان دۆی بزانین ئەو نرخە کەم کرایەوە ئەیشی لەسەر ئەو قەرارانە کرایەیان نەکرایە. نۆزدەی ئەم مانگا سەندیکەی پزیشکانی کوردستان ئەنجومەنی باڵا نرخی نوێی کری نۆرینگەکانی بڵاو کردوەتەوە کاتی داهاتووە بۆ شاری هەولێر لە نێوان ١٠٠٠ تا ٢٥ هەزار و شاری سلێمانی، چونکە خۆی پێشتر هەر لە نێوان دا بۆ ٢٠ هەزار بووە و خۆی دەمێنێتەوە و دۆکیش دەبێت نرخەکان لە ١٠٠٠ەوە تا ٢٠ هەزار زیاتر نەبێت. لە ئێستادا و بە وتەی سەندیکای پزیشکان بەرزترین نرخی نۆرینگەکان ٣٠ هەزار دینارە بۆ پزیشکی خۆماڵی و کەمترینیش ١٠ هەزار دینارە، بەڵام بۆ پزیشکانی بیانی لە ٥٠ هەزارەوە دەست پێدەکات تا ١٠٠ هەزار و دەڵێن دەبێت ئەوانیش نرخەکانیان کەم بکەنەوە. دەستەی باڵا سەندیکای پزیشکانی کوردستان بڕیارە چ دەرهێنا بۆ ڕێکخستنەوەی هەموو ئەو بڕە پارەی کە لە نۆرینگەکان دانراوە، بابرێن لە نێوان ١٠٠٠ هەتا ٢٥ هەزار بۆ شاری هەولێر و لە نێوان ١٠٠٠ بۆ ٢٠ هەزار بۆ شاری سلێمانی و دهۆک. بە شێوازێکی زۆر پزیشکان لە شاری هەولێر کە من ئاگادارم زۆر باش ئاگاداری بە ئەسعارەکانیان تەقریبان دەتوانن برێن ٣٠ هەزار نان نماوە، هەمووی گەڕاوەتە سەر ٢٥ هەزار هەتا بە ٢٠ هەزارش دابەزیوە. بڕیارە لە هەفتەی داهاتوودا وەزارەتی تەندروستی و سەندیکای پزیشکان لەسەر نرخی نۆرینگەکان جارێکی دیکە کۆ ببنەوە. وەزارەتی تەندروستیش دەڵێت لەگەڵ سەندیکای پزیشکان بڕیاری کەمکردنەوەی نرخەکانیان دەرکردووە و لەگەڵ ئەنجومەنی وەزیران و پارێزگاکانیشدا کۆ دەبنەوە و باس لە کەمکردنەوەی کرێی بینا و مۆلیدەی نۆرینگەکانیش دەکەن. نرخی باڵاخانەکان و ئەو کری خزمەتگوزاریانەی کە لە کلینیکەکان پێویستە تاوەکو ئێستادا دانەبەزێنراوە، ئێمە لێرەدا ڕۆڵی ئێمە ئەوە دەبێت هاوکار دەبین لەوەی کە داوا لە ڕێگەی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران لە ڕێگەی پارێزگاکانەوە وا بکەین بە نرخی ئەو خزمەتگوزاریانەش کە پزیشکان پێویستیانە نرخی باڵا کری باڵاخانەکان و نرخی کری مۆلیدەکان و ئەو خزمەتگوزاریانەی تر کە پێویستە ئەوانەش دابەزێتن بۆ ئەوەی ڕێگە خۆشکەین بۆ جێبەجێکردنی ئەو بڕیاری دابەزانی نرخی کلینیکەکان و هەروەها دواتریش نرخی دەرمان و هەموو خزمەتگوزاری پزیشکانی تر. لەگەڵ سەرهەڵدانی قەیرانی دارایی و دەستپێکردنی چاکسازیەکانی حکوومەتی هەرێم، وەزارەتی تەندروستیش بڕیاری کەمکردنەوەی نرخەکانی دەرمان و نۆرینگەکانی دەرکرد. لە ئێستاشدا بەشێک لە پزیشکان دەڵێن ئەگەر نرخەکانی دەرمان و سەرجەم پشکنینەکانیش کەم نەکرێتەوە، کەمکردنەوەی نرخی نۆرینگەکان کاریگەری لەسەر هاوڵاتیان نابێت. یەشقادرێن ئاردی هەولێر.